خوێندكاران لە بەرامبەر سیاسەتی کۆرۆنایی ڕژیمدا. خوێندكارانی قۆناغەکانی نۆهەم و دوانزەهەم لە ڕۆژی چوارشەمە 15 تا ڕۆژی یەکشەمە 19 گوڵان لە ڕێگەی بەڕێوەبردنی کۆبوونەوەی خەباتکارانە دژ بە سیاسەتی جنایەتکارانی ڕژیم، واتە بەڕێوەبردنی ئیمتحاناتی حضوری لە بارودۆخی کۆرۆناییدا ناڕەزایەتیان دەربڕی. ئەوان بە دروشمی ئیمتحانی حضوریمان ناوێ خوازیاری هەڵوەشانەوەی ئیمتحاناتی حضوری تا واکسینەکردنی گشت خوێندكاران بوون. ئەوان ڕایانگەیان کە بە حضور لە ژوورە داخراوەکاندا خۆیان و معەلیمان دەکەونە بەردەم مەترسی توشبوون بە ڤیرۆسی کۆرۆنا و پاشان لەوانەیە ئەم نەخۆشیە بۆ بنەماڵەکانیان و باقی خەڵک بگوازنەوە. ئەم کۆبوونەوە کران و بە دروشمی واحد لە دەیان شار بە شێوەی هاوکات بەڕێوە چوون. بێگومان ئەو بابەتەش خۆی دەرخەری بوونی ڕێبەرانی وشیاری ڕێکخەرەکە دەزانن کەی لەکوێ شێوازێک بەرەنگاری سیاسەتی جنایەتکارانی ڕژیم ببنەوە و لە پێناو پاراستنی سلامەتی خۆیان معەلیمان ئەندامانی بنەماڵەکانیان و باقی هاوڵاتیانیان تێبکۆشن. خوێندكارانی خەباتکار بەدەر لە بەرەنگاربوونەوە لەگەڵ سیاسەتی کۆرۆنایی ڕژیمی ئیسلامی لە ئاست بێدەنگی مێدیاکان و وەحشیگەری هێزە ئینتیزامی و لیباس شەخسیەکان لە ڕووبەڕووبوونەوە لەگەڵ خوێندكاران ناڕازین. هەر لەم پەیوەندیەدا ناوەندی پیشەیی معەلیمانی ئێران تاران، ناوەندی پیشەیی معەلیمانی ئیسلامشار، ناوەندی پیشەیی معەلیمانی گیلان بە شێوەی جیاجیاو، ناوەندی معەلیمان و ئەنجومەنی معەلیمانی ئوستانی ئیسفەهان بە شێوەی هاوبەش لە ڕێگەی بڵاوکردنەوەی چەندین ڕاگەیەندراو هێرشی هێزە ئینتیزامی و لیباس شەخسیەکانیان بۆ سەر خوێندكارانی ناڕازی بە ئیمتحانی حضوری و لێدان و توندوتیژی فیزیکی و دەستبەسەرکردنی ئەوانیان محکوم کرد. پێشترش ئەنجومەنی پیشەیی معەلیمانی خۆراسانی شمالی، ئەنجومەنی پیشەیی معەلیمانی سەقز و زێوێ و ئەنجومەنی پیشەیی معەلیمانی یەزد بە شێوەی جیاجیا چەندین بەیانیەیان بۆ مەحکومکردنی هێرشی هێزە ئینتیزامی و لیباس شەخسیەکان بۆ سەر خوێندكارانی ناڕازی بە ئیمتحانی حضوری دەرکرد بوو. راپۆرتەکان بازدەوە دەکەن کە خوێندكارانی خەباتکار بەدەل لە ناڕزایەتی بە ئیمتحاناتی حضوری لە ئاست کواڵیتی نزمی فێرکاری غەیرە حضوری و کەموکوڕیەکانی دیکە ناڕزایەتیان دەربڕیوە. ئەوان لە ئاست ئامادە نەکردنی کەرەستەی پێویست و بەرنامەڕێزی گونجاو بۆ فێرکاری ئانلاین لەلایەن ئامزش و پەروەرش و مەدرەسەکانەوە سکاڵایان هەیە و دژ بە دەستڕانەگەیشتنی بەشی هەرە زۆری خوێندكارانی ئێران بە کەرەستەی فێرکاری ئانلاین و خۆکوژی خوێندكاران لەم پەیوەندیەدا ناڕزایەتیان دەربڕیوە. لە ماوەی چەند مانگی ڕابردوودا زۆرێک لە راپۆرتەکان نیشانیان داکا خوێندكارانی ناوچە دوورکەوتەکان بە ئینتەرنێت دەستیان ڕاناگات. بەپێی ئەم راپۆرتانە هۆکاری خۆکوژی تازەلاوێکی خوێندكاری کچ لە ڕامهۆرمۆز نەبوونی توانایی دابینکردنی موبایل و درێژەی خوێندن بووە. هەروەها نزیک بە 7 مانگ لەمەوبەر خوێندكارێکی 11 ساڵ تەمەن لە بەندەری دەیەری ئوستانی بوشهر دەستی دایە خۆکوژی کە هۆکارەکەی نەبوونی موبایل ڕاگەیەندرا بوو. بە وتەی کاربدەستانی ئیدارەی ئامزش و پەروەرشی ڕامهۆرمۆز لەم شارستانە 27,000 خوێندكاری تێدایە کە ئەمساڵ لانی کەم 4,000 کەسیان لە ئامێری موبایل بۆ درێژەدانی خوێندن بێبەری بوون. زۆرێک لە مەدرەسەکانی ئێران بەتایبەت لە شارستانە شکۆڵەکان و دیهاتەکان نە تەنیا لە ئینتەرنێت بەڵکو لە سەرەتاییترین ئیمکاناتی وەک سەرپەنای ئەمن لە وەرزی سەرمادا لە کوورە و لە وەرزی گەرمادا لە کۆلێر بێبەرین. سەرەڕای هەموو ئەوانە لەگەڵ درێژەی قەیرانی ئابووری لە ئێران و چوونە سەرەوەی سەرسوڕهێنەری قیمەتەکان زۆرێک لە بنەماڵەکان توانایی دابینکردنی سەرەتاییترین پێداویستیەکانی منداڵەکانیان نییە و تەنانەت کڕینی موبایلێکیان بە ئاسانی بۆ جێبەجێ نابێت. بە شێوەی گشتی و بە قەولی هەندێک لە بەرپرسان 30%ی خوێندكارانی ئێران، واتە نزیک بە 5 کەس لە کەرەستەی پێشکەوتووی فێرکردن بێبەهرن و بەهۆی داخرانی مەدرەسەکان لە خوێندن وەدوا کەوتوون. یەکێک لە سایتەکانی سەربەڕژیم لەم بارەوە دەنووسێت کە ئەو ئامارە بەر لەوەی کە هەواڵ بێت ڕاگەیاندنی کارەساتێکی کۆمەڵایەتیە. بە وتەی چاودێرانی سەربەخۆ ئاماری ڕاستەقینە یەکجار لە ئاماری ڕاگەیەندراوی دەوڵەت لەسەرترە. ئەو کەموکوریانەی کە ئاماژەیان پێکرا بۆتە هۆی دەستهەڵگرتن لە خوێندنی زۆرێک لە خوێندكاران. بەپێی راپۆرتەکان ئاماری دەستهەڵگرتن لە خوێندن لە هەندێک لە شارستانەکانی ئێران 30%.
لمانگی سرماوزی سالی 1399 راگه اندرکا آماری ده سالگرتن لخوندن لهندگ لناوچکان لعاسته که مترسیدار ده چوت سره بو نمونه آماری رسمی استانی خراسانی رزوی به 40,000 حالتی ده سالگرتن لخوندنه و برز بو نوی 300 لصدی نشانده داد به پی آمار رسمکان لزوربه استانکان ایران جماری کچانه که دستان لخوندن حال گرتو و یعن به هوکاری دیکا لخوندن و دعا کوتون زیاتر لجماری کرانا خوێندكاران که دستیان لخوێندن هەڵگرتووە گرتوه دکونه بردم نهامت یکانی وگ اعتیاد واسینان لخوێندن بزرگ لمندالان و تازلاوان دست پیکی دورانی که سرگردانی که دتوانه داهاتویان بفیرو بدات ام نهامت یانا بر لهموان بروکی خوێندكارانی بیبری لخوێندنی بنمال هجارکانی ایران دگره لیکو بندی دا پیویست بلین که سیاست رژیم لپیون لگل بابتی فیرکاری لباردوخی کرونایی دا به تواومانا جنایت کاران بوا. خباتی خوێندكاران دش به امتحان حضوری بشیکی کاریگر لخباتی گشت خوێندكاران دایکان و باوکان و گشت حولاتیانی پیش رو دش به سیاست جنایت کاران که رژیمه. ام خباته بشکل لخباتی که گورتر دش به سیاستکانی رژیم لپیوند لگل ویروسی کروناو مسئله واکسیناسیون که ام کار ساتانی با هاولاتیان و بتایبت جماوری کرکار و زحمت کش خلقه دوه هر بویا پیویست نارضایتی خوێندكارانی قوناغی نو همو دوازده همو دایکان و باوکان لمچوار چوه دا حال سنگندریو زورترین پشتیوانی لبکرد.